مەگزیلەری بە اون لە ڤیدیۆکانی پێشووتردا باسی ئەوەمان کرد کە مەگزیلەکان دوو پارچە ئێسکی گەورەن و دەکەونە بەشی پێشەوەی ڕوو و مەڵاشووی سەرەوەیان لێ پێکاتووە. هەر پارچەیەکی مەگزیلە لە بەدیەک کە گەورەترین بەشە و شێوەی قوتەکیە لەگەڵ چوار پرۆجێکشن دروست بووە کە بریتین لە فرۆنتال و هەروەها زایگۆماتیک، پالەتاین و ئەڤیۆلەر. بەدی مەگزیلە بەشداری دەکات لە پێکهێنانی ئەنتیریەر مارجین و میدیەڵ وۆڵ فلۆری ئۆربیتەڵ کاڤیتی و هەروەها ئەنتیریەر وۆڵی نەیزەڵ کاڤیتیش دروست دەکات. ئارتیکیوڵەیشنی مەگزیلە بەم شێوەیە لەسەرەوە لە ڕێی سووچەرەکانەوە مەگزیلە گەیەنراوە بە هەر یەکە لە فرۆنتەڵ بۆن و لاکریمەڵ و نەیزەڵ بۆنیش. لە ڕووی میدیەڵیش بە پاڵاتاین و ئیثمۆید و ڤۆمەر و ئینفیریەر نەیزەڵ کۆنکا بەستراوە. هەرچی لاترەڵیشە بە زایگۆماتیک بۆن گەیەنراوە. لە خوارەوە ئەنتیریەر نەیزەڵ سپاین دەبینی کە بریتیە لە دەرپەڕیوێک لە ئەنجامی پێکەونووسانی دوو مەگزیلەکە دروست بووە. مەگزیلەری تیوبرۆسیتیش دەکەوێتە بەشی خوارەوەی ئینفراتێمپۆرەڵ سێرفیسی مەگزیلەری بۆن و دەکەوێتە دواوەی ثێرد مۆلەر لە مەڵاشووی سەرەوە. لەناو هەر مەگزیلایەکدا بۆشایی دەبینن کە پێیان دەوترێ مەگزیلەری ساینەسس. ئەو ساینەسانە بە جۆرەخانەیەک ناوخۆشکراون کە شلەی لینز دەردەدەن بەمەش ناوەوەی لووت لە وشکبوون دەپارێزن. لە ڕووی مەگزیلە ئینفرا ئۆربیتەڵ فۆرامن دەبینی کە دەکەوێتە ژێر ئۆربیتەڵ کاڤیتی بۆ گواستنەوەی ئینفرا ئۆربیتەڵ نێرڤ و ڤێسڵەکان بەکاردێ. ئەوەی باسمان کرد بە کورتی باسی بەدی بوو. ئیتی دەربارەی پرۆسێسەکان لە مەگزیلادا چوار پرۆسێس هەن کە لێرە بە وردی باسی هەریەکەیان دەکەم. فرۆنتەڵ پرۆسێس. فرۆنتەڵ پرۆسێس زیاتر ستوونی دەردەکەوێت و میدیەڵ بۆردەری ئۆربیت یان ئەنتیریەر لاکریمەڵ کرێست دروست دەکات. لە بەشی دواوەش لاکریمەڵ گرووڤ دروست دەکات بە هاوبەشی لەگەڵ ئێسکی لاکریمەڵ. پرۆسێسی دووەممان زایگۆماتیکە. ئەم پرۆسێسە لاترەڵی درێژ دەبێتەوە و بە زایگۆماتیک بۆن دەگات لە ڕێی زایگۆماتیکۆ مەگزیلەری سووچەر. هەرچی ئەڤیۆلەر پرۆسێسە بەرەو خوارەوە لە مەگزیلادا درێژ بۆتەوە. پێکهاتەیەکی کوندارە بە شێوەیەک لە هەر مەگزیلایەک هەشت کون هەن. لە هەر ئەڤیۆلەر پرۆسێسێک لە مەگزیلادا هەشت کون هەن بۆ هەڵگرتنی ددانەکانی مەڵاشووی سەرەوە. لە کۆتاییدا پالەتاین پرۆسێسمان هەیە کە پلێتێکی ئاسۆیی ڕەقە سەقفی ئۆرەڵ کاڤیتی و فلۆری نەیزەڵ کاڤیتی پێکدێنێ. لە بەشی پێشەوەی ئەم پرۆسە ئینسایسڤ فۆرامن دەبینی کە ڕاستەوخۆ دەکەوێتە دوای ددانە ئینسایزەرەکان.